هر ئێستام بۆ قسەکردن لەسەر ئەم بابەتەوە واتە بابەتی ڕفاندنی جێگری سەرۆکی لێژنەی ئۆلۆمپی عێراق لە ڕێگای تەلەفۆنەوە بەڕێز ڕەعەد حەمودی سەرۆکی لێژنەی ئۆلۆمپی عێراق لە بەغداوە وەردەگرین. بەڕێز حەمودی سڵاوت لێبێ. ئەو کەسی کە ڕفێنراوە لە نێوان بەغدا و کەربەلا ڕفێنراوە ئەو ناوچەیەش هەمووی لەژێر دەسەڵاتی حەشدی شەعبیدایە. هۆکار چییە بۆ ڕفێنراوە؟ ئەلو نعم سيقطع تليفونك يا كريم. والله ما لسه ما تا استا نازانين اي هو كارك تشيا چونك مترسي خوالي دش بهيك هي وغماناوي هم لقل امج دا ايما بيوندي من بلا انا بيوندي على كان كردو ابو او اي ابزاني ايا چی روی داوا سەبارەت بە جێگری سەرۆکی لێژنەی ئۆلۆمپی؟ ئایا چی روی داوا سەبارەت بە بەشار مستەفا؟ باشە بەڕێز حەمودی، یعنی لێکدانەوەتان بۆ ئەمە چییە؟ ڕفاندنی ئەم کەسە کە جێگری دەستگایەکی گرنگ جێگری سەرۆکی لێژنەی ئۆلۆمپی هەموو عێراقا تۆ بڵێ ڕفاندنەکەی پەیوەندی بە هەڵبژاردنەوەکانەوە هەبێ و هەر لەبەر ئەوەی کورددا ڕفێنراوە؟ لا ما اعتقد هذا الامر نه خير بيماني بمشي بيت چونك تا اس هيس بيوني چي بو مساله هم جار نوانيه وكو قلتم ايما تا اس ناس اني هوكارا كام دياري كراوي تشا من بو اوي كام اس من ولا مد دو بعد دياري كراوي تا اس تشتك گومناوي ابو ايما لو انا بيوندي ايما بالا انا بيوند دارا كان ممكن ايا بريز بشار جيغري سولوش ليجني اولمبي لشويو ايا تشيرو يداو بو اوي بزاني براستي كان بگين بەڵام ئەو کەسە هیچ لە ناوەندە وەرزشەکان دوژمنێکی نییە. باشە بەڕێز حەمودی، نێوان بەغدا بۆ کەربەلا بە ناوچەیەکی ئەمین و ئومان دادەنرێن، نا داعشی لێیە نا تیرۆریستی لێیە، بۆچی دەبێت لەوێدا ئەمن بەرقەرار نەبێ و کەسێک کە لەو پۆستەدایە بڕفێندرێ؟ بەڵێ من کەسێکی ئەمنی نیم تاواکو بزانم ئایا بۆچی ڕفێنراوە ئەو پیاوە ئەو بەڕێزە. بۆیە ئێمە ئێستا لە سەرداوەکانی هۆکارەکانی کێشەکە دەکۆڵینەوە. گرنگترینش لای ئێمە ئەوەیە گرنگ ئەوە کە سەلامەت بێت بەڕێز بەشار لەم کێشەیە ڕزگاری بێ بە سەلامەتی بگەڕێتەوە بۆ نێو هاوڕێکانی و نێو کەسوکارەکەی و هەروەها بە سەلامەتی بگەڕێتەوە. باشە لایەنە ئەمنیەکان کە ئێوە پەیوەندیتان پێوە کردوون وەڵامیان چییە؟ کەوتونەتە گەڕ بۆ دۆزینەوەی ئەم کەسەی ڕفێنراوە؟ بەڵێ ئەوان ئێستا کار لەسەر ئەوە دەکەن کەوە لەسەر ئەو لایەنانە بکۆڵێتەوە یاخود بگەڕێت کەوە ئەو بەڕێز بەشار مستەفایان ڕفاندووە. هەروەها لە هەمان کاتدا پەیوەندیان بە ئێمە کردووە لە هەمان کاتدا ئێمە سەلامەتی بەڕێز بەشارمان دەبێت بە پلەی یەکەم. بەڕێز ڕەعەد حەمودی سەرۆکی لێژنەی ئۆلۆمپی عێراق لە ڕێگای تەلەفۆنەوە ڕاستەوخۆ لە شاری بەغداوە لەگەڵمان بووی. گەلێک سوپاس بۆ تۆ. شوکران ئێلەک دەستم. شوکران ئێلەک.